Eğer biz sizinle dünyada سەرۆکی تورکیا ڕەجەب تەیب ئەردۆگان داوای پەیوەندییەکی نوێ لەگەڵ ئەمریکا دەکات کە هەردوولایان تێیدا سوودمەند بن. پەیوەندییەکانی تورکیا لەگەڵ واشنتن سەرچاوەیەکی گەورەی شەرعیەت بووە لە سیاسەتی نێوخۆی تورکیادا. ئەمەش سەختە بۆ کەسانی دەرەکی یا ئەمریکییەکان تێبگەن لەوەی کە ڕابەرانی تورکی و تەنانەت ئۆپۆزیسیۆنیش شانازی دەکەن بەو ڕاستییەی کە ئەوان پەیوەندی دۆستانەیان لەگەڵ واشنتندا هەیە. سەرۆک ئۆردوگان پەیوەندییەکی دۆستانەی لەگەڵ بەڕێوەبەرایەتی ترەمپدا هەبوو، بەڵام سەرکۆنەکردنی ئەم دواییەی ناڕەزایەکانی زانکۆ لە تورکیا لەلایەن بەڕێوەبەرایەتی بایدنەوە وەک ئاماژەیەکی هەڵوێستێکی توندتری ئەمریکا لەسەر مافەکانی مرۆڤ لە تورکیادا تێی دەڕوانرێت. هەروەها سەرۆک بایدن هێشتا بە تەلەفۆن قسەی لەگەڵ هاوتا تورکییەکەی نەکردووە لە دەمی سەرکەوتنی بایدن لە هەڵبژاردنی مانگی یازدەی ساڵی ڕابردوودا. کە شیکاران دەڵێن ئەوە نیشانەی ئەوەیە کە ڕۆڵی تورکیا لە دیدی واشنتندا کەم بۆتەوە. ئەوان زۆر بەتواناترن بە بەراورد بە چوار یان پێنج ساڵ لەمەوبەر لە بەرامبەر تورکیادا. تورکیا شتێکی ئەوتۆی نییە پێشکەش بە ئەمریکای بکات لە بەرامبەر بەهێزکردنی پێگەی خۆی یان ڕۆڵێکی بەهێزی لە پلانەکانی ئەمریکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و هەروەها لە جیهاندا. کڕینی سیستمی مووشەکی ئێس 400 ی ڕووسی لەلایەن ئەنکەرەوە، ئەوەی واشنتن دەڵێت سیستمەکانی بەرگری هاوپەیمانی ناتۆ دەخاتە مەترسییەوە، گومانی متمانەکردن بە تورکیای لە نێوان هاوپەیمانانی ڕۆژئاوایی دروستکردووە، بەڵام لایەنگرانی ئۆردوگان لە ئاستی ئەو گومانانە کەمدەکەنەوە. Benim söylemek istediğim mesajım bir füzeden. پەیوەندییەکانی تورکیا و ئەمریکا زۆر لەو مووشەکانە گەورەترن. لە دامەزراندنی سیستمێکی نوێی جیهانی، پێم وایە تورکیا پێویستی بە ئەمریکا هەیە و ئەمریکاش پێویستی بە تورکیا هەیە. هەرە گرنگترین شت لەم مەسەلەیەدا گۆڕینی نەبوونی متمانەیە لە ئێستادا و هەروەها گێڕانەوەی ئەو متمانەی نێوان هەردوو وڵاتەکەیە. ئەنکەرە پێشنیازی کردووە مووشەکەکانی لە جۆری ئێس 400 ی ڕووسی ئەمبار بکات و بەکار نەهێنێت، ئەو هەنگاوەی هەتا ئێستا واشنتن ڕەتی کردۆتەوە، بەڵام شیکاران دەڵێن دەبێت ئەنکەرەش بە وریاییەوە هەنگاو لەگەڵ مۆسکۆدا بنێت. تورکیا لە چەندان هەڕەشە جیاواز لە دەرەوەی سنوورەکانی خۆی تێوەگلاوە، لە هەر یەکێکیش لەو هەڕەشانەدا هەست دەکەن دەبێت کار لەگەڵ ڕووسیادا بکەن. بەڵام هاوکات تورکیا و ڕووسیا لەو شەڕانەدا ڕوانگەی دژبەیەکیان هەیە. مەبەستم لە لیبیایە، مەبەستم لە ئازەربایجان و بە دڵنیاییشەوە لە سووریا. ڕێگریکردن لە کۆچکردنی نوێی بەکۆمەڵی پەنابەرانی سووریایی بۆ تورکیا، ئەنکەرە ئەوە بە ئامانجێکی سەرەکی لە هاوکاری بەردەوامی تورکیا و ڕووسیا تێی دەڕوانێت. کەشتیە جەنگییەکانی ڕووسیا ئەوانەی لە سووریا دەگەڕێنەوە بەردەوام لە گەڕانەوەیاندا بۆ ڕووسیا بە ئەستەنبوڵدا تێدەپەڕن، ئەمە وەک وەبیرهێنەوەیەکی هەتا دێت کارێکی هاوسەنگکردنی قورسە ئەوەی ڕووبەڕووی ئەنکەرە دەبێتەوە لە هەوڵەکانی بۆ داڕشتنەوەی پەیوەندییەکانی خۆی لەگەڵ واشنتن.